خۆشحاڵم لە بابەتێکی نوێ گەڕامەوە لاتان خۆشەویستان لە بابەتی ئەم جارەدا باس لە دانانی تێلێگرام ڤایبەر هەر social media یەک دەکەین بەبێ ژمارە یعنی تۆ دەتوانی ڤایبەرێک یاخود تێلێگرامێک یاخود وەتس ئەپێک بەبێ ژمارەدانی بە ژماری ئەوروپی بەڕاستی ڤیدیۆکانی تر خەڵک زۆر زۆر داوای کرد کەەوە part ی دوو هەبی بەس بە جدی مەجالێکی ئێکجار زۆرم نەبوو کەەوە ڤیدیۆیەکی هەمان شێوە بکەم بەڵام ئەمجارە ڤیدیۆیەکە زۆر زۆر بە ئاسانی دەتوانی تەلەگرام و ڤایبەر دابنێت سەرتا پێویستمان بە بەرنامەی ئەو بەرنمەیە کە پێدەرن ئفێمی بۆنی کەمی SMS recovery سەرەتا ئەم بەرنامە دادەبەزین لە گوگل باشە لینکی بەرنامەکە لە description بۆ دادەنێم سەرەتا من چیەکەم سەرەتا چمە ناو بەرنامەکە نەناو بەرنامەکە ژمارەی کەڵەبژێری بۆن بە ژمارەی کەنەدی ژمارەی ئەمریکیسە بدڵ خمیسە بووم نازم لە ژمارەی کەنەدیە ژمارەکە لێرە سێکی نووسە copy number copy number دادەگرین دەچینە ناو ڤایبەرەکەمان ڤایبەرەکەمان دادەگرین ئێستا start new دادەگرین بۆەوەی کەەوە ڤایبەرێکی نوێ دابگرین ئێستا ئەو ژمارێک کە کۆپیمان کە دەلێ لە paste ی دەکەین ئەم ژمارە دەسڕینەوە و ئەم ژمارە دەنووسین کۆدی ئەمریکا دەنووسین وبزانم ئەو کەنەدا بوو لێرە دەنووسین کەنەدا باشە ئەمە ژمارەی کەنەدیە و ئێستا continue دەکەن yes allow ی دەکەین سەیکە خۆشەویستان ئێستا ئەم ڕووکەشەمان دێتە پێشێ کەمێک دەوەستین بۆ ئەوەی بزانین ئایا کۆد بۆ بەرنامە دێتەوە یاخود نا کۆدایەکەی 096 باش ئێستا دەچینە ناو بەرنامەکە دەچینە ناو بەرنامەکە ئەم بەرنامە سێکە لێکوان بنووسین view SMS دادەگرین بۆی کەەوە پێمە پیشاندا یەک refresh دەکەی کەوا جارێک refresh دەکەی بزانە ئایا ژمارەکەت بۆ هاتووە یاخود نا ئێستا لێرە ژمارەکەمان بۆ نەهاتووە جارێکی تریش refresh ی دەکەین ئەو جارش کەمێک دەوەستین هەتاکو دێ بەڕێزا من ڤیدیۆکە ڕادەگرم بۆ ئەوەی کەەوە ڤیدیۆکە زۆر درێژ نەبێتەوە زۆر چاکە خۆشەویستان ئێستا لێرەدا ئێمە ئەو option ەمان دەداتێ کەەوە SMS مان بۆ نات send SMS دادەگرین کەەوە بە SMS بەرنانی کۆدمان بۆ بێتەوە دەچینە ناو بەرنمەکە دەچینە ناو بەرنمەکە بزانین ئایا هیچ SMS ێکمان بۆ هاتووە لە کۆمپانیای ڤایبەرەوە refresh ەشی دەکەینەوە سێکە خۆشەویستان یەک جاوە refresh ەشی دەکەی سێکەم خۆشەویستان ئەلێرە بینی ژمارەکەمان بۆ هاتۆتەوە کەوا هی ڤایبەرەکەیە ژمارەی ڤایبەرەکە کۆپی دەکەین دەچینە ناو بەرنامەی ڤایبەر بۆ ئەوەی کەوا کۆدەکە بنووسین ئێستا دەچینە ناو بەرنامەی ڤایبەر ئەلێرە paste دەکەین ژمارەکە وەک active دەبێ ئێستا سەیکە خۆشویستان توانیمان ڤایبەرێک بە سەرکەوتوی دانین بەبێ هیچ ژمارەیەکی خۆمان سەیکە خۆشەویستان توانیمان ژمارەیەکی لەسەر ڤایبەردانی بە ژمارەیەکی کەنەدی ئەمە هەمی allow دەکەین allow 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 سەیکە خۆشەویستان توانیمان ژمارەیەکی ئەمریکی و هەموو ژمارێکی تێدا ئەمریکی هەموو وڵاتەکە دەوێت تێدایەتی ئێستا بە سەرکەوتووی توانیمان ڤایبەرەکە دانین هیوادارم ئەم ئێوە خۆشەویستە بێ تاکو ڤیدیۆیەکی تر خۆگەڵ.